زۆرترین پرسیار لە سۆشال میدیا پێم وابی ئەوەی کە لێت دەکرێتن خەڵک بە توو دەڵێت نەشتەرگەری جوانکاری کردیە، ئەمەلیات تەجمیری کردیە. بەڵێ، پرسیارە شمتێ دەکەرم بەس نە گەلێک. بەڵێ. و منە فتشتەی گوتیشی سناپی خودا. بەڵێ. تابێ بزانی کو من عملیات کرینە ئەنە؟ نا پەیوەندی بەم نوێنی، بەڵام ئەو پرسیارە بۆ بۆ دێ زۆر. بۆ بۆ تێن چکۆ نەزاحتی مەلە کورد بینی؟ ئەمن بە بۆچوونی من نازانم، هەموو خانمەکی کوردستان بە ئام، هەموو خانمە بۆ خۆی جوانی چ تایبەتی خۆی تێدایە. ئەکید. بەڵام بۆ ئەوەی کە جوانتر دەربکەویتن، ڕەنگە نەشتەرگەریەک بکاتن یاخود هەر بابەتێک لەو بابەتانە دەربکەن. ئەکید، ئەس زدی هێندە نینە. بەڵام ئەگەر نەکەوتە ناو قالبی مبالغا ئەو ئیشانەی کە دەیکەن بەڕاستی. ئەس بوتە گەهمەوێ. یعنی مبالغا نەبیتن. بەزابت، ئەس خۆ زدی هێندە نینم کۆ ئێک تەجمیلایکی بکاتن چ دفنا خۆت شێکات ئەنجی مەسەلەن تشتێکی دی بەس مبالغا تێدا نەبیتن. یعنی بیسەن و دێڵێ مۆوە لە بەڵێ، یعنی کە گەلێک جار ئەس دەبێژم جەماعەت من فلان تشت چێ نەکریە بەس دەک تێین باوەر ناکەن دەبێژن هەر کەسی مەشهور دوێتن همي عمليات كربن باش بس از بخويا الصريح ما بيتش بيجم جيت شارم جيت دانينا بتوين دست ابكي اوكي اجا توين اه او ناو تنسرا كارما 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 سي كارما معناه كداتن كواكي تشوت بيجن دنيا تزفرت يعني قصه زفرت زفرت و هكا تبوشي كيب كي الكاساكي دي روجاك ايت كاساكي دي جدي بوشيل تاكت اها مسألة شكردي هي يعني عرديت بيجن سبتشيني او دوريو بالضبط عربي جد بيجن كما تدين تدان اهو صح باشا لجيان هيت كاز هي كاساك هي لجياني تو بلاي لينا بورم ابخو افتشتال دف منينة اشمل قلق كاساو ببورم بس حسب مواقفه بلي عندك تشتهي يعني مروف نشتري هميك